بە ناوی خودای بەخشندەی میهرەبان. حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. ڕێزداران، لە پرۆگرامی زاد بابەتی فقه و شەریعەت قۆناغی یەکەم گەیشتوینەتە لاپەڕەی 61، ئیزالەت النەجاسە. بەڵێ مامۆستا گیان، بفەرموو. إزالة النجاسة. النجاسة كل عين مستقذرة أمر الشارع باجتنابها. نەجاسە بریتییە، ئیزالەی نەجاسە یعنی لابردنی پیسی. نەجاسە هەموو شتێکی بەرچاوە کە تەبیعەتی ئینسان قێزی لێ بکاتەوە و شەرعیش ئەمر بکا بەوەی کە لای بەی. أقسام النجاسة. بەشەکانی نەجاسەت. تنقسم النجاسة إلى قسمين. نەجاسەت ئەبێتە دوو قسمەوە. أولا النجاسة العارضة وتسمى النجاسة الحكمية. یەکەمیان نەجاسەی پەیدا بوو، یعنی پیسی پەیدا بوو کە پێی ئەوترێ نەجاسەی حکمی. والمراد بها مەبەست لێی چییە ئەمە؟ أن يكون المحل طاهرا فترد عليه نجاسة طارئة. فترد. فترد عليه نجاسة طارئة، كأن يوجد ثوب أو بساط طاهر فتقع عليه نجاسة فينجس، فهذه هي النجاسة العارضة. نەجاسەی پەیدا بوو ئەوەیە کە ئەسڵی شتەکە یا شوێنەکە شوێنێکی پاکە یا شتێکی پاکە، بەڵام نەجاسەتی لێدا پەیدا بێ، یعنی نەجا خۆی پاکە بەڵام شتێکی پیس لێدا، شتێک پەیدا بوو پیس لێدا، کە ئەن یوجەدە ثەوبون، بۆ نمونە، جلێکەیە یان جێگایەکە یان فەرشێکەیە، ئەو بیسات یان طبعا جل یان فەرش و شتێک، یعنی پاکە لە ئەسڵا، فتقع عليه نەجاسە، پیسیەک ئەکەوێتە سەری، مناڵێک میزی بەسەراکە یان خوێنێکی بەسەراکەوێ، خوێنی حەیزە یان هەر خوێنێکی ترکە، پیس بێت، پێنجوز ئەو کاتە پیسە بێ، ئەمە پێ ئەوترێ نەجاسەی طاریئە، یعنی یان عارضە پەیدا بوو، خۆی لە ئەسڵا پاکە و بەڵام دوای ئەوە پەیا ئەبێت، پیسیەکە پەیا ئەبێ. بەڵێ. حكمها. حکمی ئەمە چییە لە شەرعە؟ هذه النجاسة تطهر بأي طريقة تزيلها. ئەم نەجاسەتە بەوە پاکە بێتەوە کە هەر ڕێگایەک نەجاسەتەکە لادە پاکە بێتەوە، یعنی هەر چ شتێک پەیا، یعنی زمانێک مەسەلەن تەنها ئاو بووە، ئێستا لەوانەیە هەندێ ماوەدی تر بێ بیکەیتە سەر ئەو شتە پیسەیان نەمێنێ، تەواو. بەڵێ. النجاسة العينية ثانيا. ئینجا دووەم نەجاسەی عەینی کە ئەسڵی شتەکە خۆی پیسە. المراد بها أن تكون العين نجسة كالكلب والخنزير وروثة الحمار ودم الحيض والبول والغائط ونحو ذلك. ئەمە نەجاسەی عەینیە، یعنی ئەسڵی شتەکە خۆی هەر خۆی پیسە، یعنی وەکو، ساک، وەکو بەراز، وەکو خوێنی حەیز، وەکو، مەسەن پاشەڕۆی، گوێدرێژ یان میز یان پیسی، ئەمانە. حكمها. حکمی ئەم طهارەتە؟ هذه النجاسة لا تطهر، فلو غسل كلب بماء البحر فإنه لا يطهر. یعنی ئەمە پاک نابێتەوە بەڕاستی، نەجاسەتی عینەکە پاک نابێتەوە. بۆ نمونە سەگ ئەگەر بیخیتە ناو دەریایەکەوە هەر سەگەکە هەر پیسە، بەڵام میز و ئەمانە ئەگەر مەسەلەن میزەکە ئەگەر ئاوی زۆر تێکەڵ ببێ ئاساری میزیەکە نەمێنێت، ڕەنگ و تام و بۆنی پاکە بێتەوە. بەڵام هەنێ شت هەیە بەراز پاکە بێتەوە، پاک نابێتەوە. بەڵێ. كيف يحصل تطهير محل النجاسة؟ چۆن ئەتوانین شوێنی پیسی پاککەینەوە؟ ينقسم محل النجاسة إلى قسمين. شوێنی پیسی ئەبێ بە دوو بەشەوە. القسم الأول. بەش یەکەمی نجاسة الكلب. پیسی سەگ. تغسل سبع مرات أولاهن بالتراب. أولاهن. أولا، هەر بۆ معلومات، هەر بۆ معلومات. ئەولا یعنی باشتر، بەس ئولا یعنی یەکەم. فەرقەکان ئەوەیە لە زمانی عەرەبیە. تغسل سبع مرات أولاهن بالتراب ولا يلحق به الخنزير. حەوت جار سەگ ئەشۆرێت، یعنی شوێنی سەگ، ئەو شوێنەی کە سەگ گڵاویکە، شوێنی گڵاوکردنی سەگ حەوت جار ئەشۆرێت، جاری یەکەمیان بەخۆڵ. و بەرازیش حەسابی سەگی بۆ ناکرێت لەم مەوزوعە، چونکە هیچ بەڵگەیەکمان لەسەرەوە نییە بەرازیش گڵاوە. بەراز پیسە، خۆی لە خۆیان گڵاوە، بەس ئەو گڵاویە وەکو گڵاوی سەگ نییە. هیچ بەڵگەیەکمان نییە کەوا گڵاوی بەراز وەکو گڵاوی سەگ وایە، یعنی ئەویش ئەبێ حەوت جار بیشۆری، شتی وا نییە. والدليل قوله صلى الله عليه وسلم. بەڵگەشمان حەدیثی پێغەمبەرە صلی الله عليه وسلم. طهور إناء أحدكم إذا ولغ فيه الكلب أن يغسله سبع مرات أولاهن بالتراب. پاککردنەوەی قاپ و قاپلەمە و هەر شتێک کە سەگ دەمی تێبنا و گڵاویکە، پاکردنەوەکەی بەوە ئەبێ حەوت جار بیشۆری، جاری یەکەمیان بە خۆڵ. ولا فرق في الكلب بين الأسود وغيره والمعلم وغير المعلم وما يباح اقتناؤه وما لا يباح والصغير والكبير فكل أنواع الكلاب تأخذ هذا الحكم. ئەفەرمێ فەرق نییە لەمەیا ئایا ئەو سەگە سەگی ڕەش بێ یا سەگی غەیری ڕەش بێ، هەر گڵاوە و هەر ئەبێ حەوت جار بیشۆری. ئایا ئەو سەگە تانجی بێت، یعنی سەگی فێککراو بێ بۆ ڕاوکردن، یا تانجی نەبێت، یعنی هەر سەگێکی تریش بێ، هەر یەک حەسابە، هەر گڵاوە و ئەبێ حەوت جار بیشۆری. یان سەگێک بێ کە حەڵاڵە تۆ ئیقتینای بکەی، بۆ نمونە سەگی ڕاو یان سەگی حەرەسیات، ئەویش هەر گڵاوە، هەر ئەبێ حەوت جار بیشۆری. لەگەڵ سەگەکانی ترا فەرقی نییە، توتک بێت یان سەگی گەورە بێ، هیچ فەرقێکی نییە، هەموو جۆرەکانی سەگ گڵاوە و ئەبێ حەوت جار بشۆررێ. أولاهن بالتراب. یەکەم جاریشیان ئەبێ بە خۆڵ بشۆررێ. بين الأطباء السر في استعمال التراب دون غيره بقولهم. ئەڵێ زانایان، یعنی بە تایبەتی ئەوانەی لە بواری تەندروستیە ئیشەکەن، ئەڵێ باسی نهێنی ئەم حەدیسیان کردووە، دراستیان کردووە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی خۆڵەکە، بۆ باسی پاککەرەوەیەکی تر ناکا. إن فيروس الكلب دقيق متناهٍ في الصغر. ئەڵێن ڤایرۆسی ساگ زۆر زۆر وردە، زۆر زۆر وردە. وكلما صغر حجم الميكروب كلما زادت فعالية تعلقه بجدار الإناء والتصاقه به. ئەڵێ تاوەکو ئەو میکرۆبە، ئەو ڤایرۆسە حتا بچووکتر بێ، زیاتر ئەلکێتە ئەو قاپەوە، زیاتر ئەلکێتەوە بە ئاسانی پاک نابێتەوە. ولعاب الكلب المحتوى على الفيروس يكون على هيئة شريط لعابي سائل، ودور التراب هنا هو امتصاص الميكروب من على سطح الإناء. بەڵێ، ئەڵێ لیکی ساک ئەوەی کە ئەو ڤایرۆسەی تایە، ڤایرۆسەکەی لەسەر شێوەی شریتیە، یعنی درێژە، وەکو دەزوویەک وایە، دەزوویەک، یعنی لیکێکی دەزووی، شێوەی سائلی شێیە، یعنی شلە. ودور التراب هنا، ئەی ڕۆڵی خۆڵ لەیرە چییە؟ ئەوەیە امتصاص الميكروب، يعني ئەو ڤایرۆسە، ئەو میکرۆبە هەڵەمژێ و من على سطح الإناء، لەسەر ئەو ئینە هەڵێمژێت. بۆیە سنەتە یەکەم جار، یان فەرزە نەک سنەت، یەکەم جار ئەو شۆردنە بە خۆڵ بێت، یعنی خۆڵەکە چۆن؟ خۆ خۆڵەکەی تەنها لێ نادەی، بەڵکو خۆڵەکەت لەگەڵ ئاوە تێکەڵەکەی جۆرێک لە قوڕاو دروستەکات، ئەیدەی لەو شوێن دەمە کە سەگەکە گڵاوی کردووە، و ئەم جا دوای ئەوە شەش جاری تریش بە ئاوەی شۆری. وقد ثبت علميا أن التراب يحتوي على مادتين قاتلتين للجراثيم، تتراكسلين والتراليت، وهما تستعملان في عمليات التعقيم ضد بعض الجراثيم. بەڵێ، ئەڵێ لەلایەنی علمیەوە، لەلایەنی زانستیەوە ئیسپات بووە کە خۆڵ دوو مادەی تایە کە هەردوو مادەکە بکوژی جەراسیمن، بکوژی میکرۆبن، ڤایرۆسی زیان بەخش، کە تتراک سلین ئەوە یەکێکیانە، تەترالیت، دیارە ئەو دوو مادەیە لەوانەیە ئێمە ئینگلیزیەکەی باش یعنی وەکو خۆی نەمانوتوێت. المهم ئەو دوو مادەیە علمیان ئیسپات بووە لە خۆڵا هەیە، هەردیان بکوژی میکرۆبن، هەردیان بکوژی میکرۆبن و بەکار ئەهێنرێن ئەو دوو مادە بەکار ئەهێنرێن بۆ تعقیم، بەکار ئەهێنرێن بۆ تعقیم دژ بە میکرۆب و جەراسیم و ڤایرۆسی زیان بەخش. ومع ذلك فنحن المسلمين نمتثل أمر الشارع بقطع النظر عن هذه الفوائد. الفوائد الحسية. ئەڵێ لەگەڵ ئەوەیشا ئێمە ئەمەش ئەزانین، یعنی ئەوە تقریبا ئەتوانی بڵێ وەکو معجزەیەکی یا ئیعجازێکی حەدیثی پێغەمبەرە صلی الله علیه وسلم، ئیعجازێکی نبووەتە لەلایەنی زانایانەوە کە ئەوە کەشفەکرێ بۆ یعنی تەئیدی پێغەمبەرایەتی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم کە لە خۆیەوە قسەی نەکردووە. بەڵام لەگەڵ ئەمەشا کە ئێمە ئەوەش بزانین، ئێمە کاتێک گڵاوی سەگ دەرەکەین حەوت جار و جار یەکەمیان بەخۆڵ، ئێمە بۆیە ئیکەین ئەمری پێغەمبەر جێبەجێکەین. ئێمە ئەوە مهمە لە لامان وەکو دین، بەڵام زانینی لایەنە علمیەکە و زانستیەکەشی ئیسفادەیەکە کە ئێمە ئیسفادەی لێکەین بۆ ئیسپاتکردنی نبوەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. القسم الثاني ما عدا الكلب. بەشی دووەمی شێوازەکانی پاککردنەوە جگە سەگ، یعنی ئەوەی سەگ حەوت جارە، جار یەکەمیان بەخۆڵە، بەڵام جگە سەگ بەشێکی تر هەیە بۆ پاککردنەوە، ئەویش چییە؟ يجزئ في هذا القسم غسلة واحدة. غسلة. غسلة واحدة تذهب بعين النجاسة، فإن لم تذهب عين النجاسة بالغسلة الأولى غسلت مرة ثانية وثالثة وهكذا إلى أن تزول النجاسة. ئەڵێ لەم بەشەیانە کە جگە سەگەکەیە، یەک جار شۆردن هەیە، یەک جار شۆردن ئەکرێت، یعنی حەچی پیسی تر هەیە یەک جار ئەشۆردرێ، بەڵام بەو مەرجە، پیسیەکە ئەگەر لا ببرێ، بەڵام ئەگەر پیسەکە ما و لا نەبرا ئەو کاتە دوو جارە شۆردرێ، سێ جارە شۆردرێ، حەسەب پێویستی، حەسەب پێویستی چەنە پێویست بکە ئەی شۆری ئیلا حتا ئەو حەدەی کە نەجاسەکە لادەی، پیسەکە لادەی. وإن كانت النجاسة ذات جرم فلا بد من إزالة الجرم أولا ثم اتباع محله بالماء، كما لو كانت عثرة فإنها تزال ثم يتبع محلها ثم يتبع. ثم يتبع محلها بالماء. ئەڵێت ئەگەر نەجاسەکە جرمی هەبوو، یعنی پارچەی هەبوو، وەکو پیسی، پیسی ئینسان یا پیسی پاشەڕۆی حیوانێکی تر، پاشەڕۆی ئینسان وەکو پاشەڕۆی ئینسان یا هەر حیوانێکی تر، یان هەر پیسێکی تر کە دیارە کە جرمێکی هەیە، جرم یعنی جسمێک، یعنی وەکو پارچەیەکی دیار، ئیلا ئەبێ ئەو پارچەیە لادەی ئەو جا پاکە بێتەوە، ئیلا ئەبێ ئەو پارچەیە لادەی ئەو جا پاکە، پارچەکە لادەی دوایە ئاوەکەیتە شوێنەکەیە تا پاکە بێتەوە. ففي حديث أنس رضي الله عنه قال: لە حدیثەکەی ئەنەس هاتووە خوای لێ ڕازی بێت ئەفەرمێ: جاء أعرابي فبال في طائفة المسجد فزجره الناس. کابرایەکی ئەعرابی دەشتەکی، یعنی خەڵکی دەشت بیابان نشین، هاتە مزگەوتەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، دیارە حەزی کرد لە ئیسلام تێبگا، یان هاتبوو هەندێک پرسیاری لە پێغەمبەر هەبوو صلی الله عليه وسلم، ئەڵێ هات لە ناو مزگەوتە لە پەنایەکی مزگەوتەکەوە خۆی هەڵکرد و دەستی کردە میزکردن، لە کاتێک ئاسحابەکان لەگەڵ پێغەمبەرا دانیشتبوون و بینرا کابرا، بینرا کابرا کە لە ناو مزگەوتەکە، نەک لە توالێت و ئەمانە، لە ناو مزگەوتەکە تاراتی کرد، یان توانینی کرد، دەسوئاوی کرد، بەڵێ خەڵکی چوونە گژیە، یعنی خەڵکی سەرزەنشتیان کرد و هەڵسانەوە لێی. فنهاهم رسول الله صلى الله عليه وسلم. پێغەمبەری خوا صلى الله عليه وسلم، قەدەغەی لە خەڵکەکە کرد، فەرمووی مەچنە گژیا، هەڵمەشاخن نەدەم چاوی کابرایە. فلما قضى بوله أمر النبي صلى الله عليه وسلم بذنوب أي بدلو من ماء فأهريق عليه. کاتێ کابرا میزەکەی تەواو کرد، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەمری کرد کە وا بڕۆن سەتڵێ ئاو بکەنە سەر میزەکەیە و طبعاً دوای کابرای بان کردووە، نەسیحەتی کردووە، فەرمووی ئەمە مزگەوتە، مزگەوت شوێنی میزکردن نییە، ئەمە شوێنی نوێژە، شوێنی قورئان خوێندنە، ئەمانەیە. ومن هذا القسم بول الآدمي والغائط والمذي والودي ودم الحيض والنفاس وبول وروث الحيوان غير مأكول اللحم وميتة والميتة. والميتة والخنزير. طبعا أم جورا، أم جوري دوم كحوت جار ناشور ريت، يعني إلا فرز بحوت جار، أو باش يكم الصقاقة إلا بحوت جار بيشوي جار يكمي بخور. أم بشي ترك أو نأي شوري كباب بيتوا يتجاري بيان دوبي ما في بيويست. أما تشي أجريتوا ميزي آدمي يعني إنسان هو باشروكي، وهروها مذي إنسان أو لقاوي كلكاتي، بيري، شهوتي سێکسی کە دێتە خەیاڵی ئینسانە ئەو مەڤیە دێتەوە، و هەروەها وەدی. ئەوەی کە ئینسان شتێکی قورس هەڵەگرێ لە پاش میز ئەو حاڵەتە دروستە بێ، ئاوێکی تەڵخ دێتەوە، ئەو ڕوونکردنەوەی زیاتر دێن لەسەری دوای. و خوێنی حەیز ینی سوڕی مانگانە، و هەروەها خوێنی زەیسانی ئەوەی لە پاش مناڵبوون دێت، و میز و پاشەڕۆی ئەو حەیوانانەی کە گۆشتیان ناخورێ، ئەوانەش هەر بەرئەماکەوێ. و مردارەوە بوو و حیوانی مردارەوە بوو یان تۆپی و هەروەها بەرازیش، ئەمانە هەر هەمووی پاکردنەوەی بە پێی پێویستە، یعنی جارێک لای کەمەکەی زیاتریش بە پێی پێویست هەتا ئەو پیسیە نامێنێ. بەڵێ. فائدة إثرائية. فائدەیەکی دەوڵەمەندکەرمان هەیە. المذي ماء رقيق لزج يخرج عند الشهوة وهو نجس بالاتفاق. مەزی ئەو ئاوەیە ئاوێکی لیقە لە کاتی شەهوەت، لینجە، یعنی لیق و لینج تر هەر یعنی هینەی کوردیە و پیسیشە بە ئیتیفاقی زانایان. طبعا ئەمە لە چی کاتێکا دەرەچێ ئەو ئاوە؟ لە کاتێکە کە ئینسان شەهوەتی بەرزەبێتەوە ئەو ئاوە دائەبەزێ و ئەوە لەشگران ناکات، تەنها بەس خۆت پاکەکەیتەوە و دەست نوێژ دەگریتەوە ئەگەر دەست بتەوێت نوێژ بکەیت. بەڵێ. وطهارته بأن يغسل الذكر والخصية. الذكر والخصية وينضح الثوب بالماء لأمر النبي صلى الله عليه وسلم. پاکردنەوەی بۆ ئەبێ ئینسان عورەتی خۆی بشوا، بە تایبەتی کۆئەندامی زاو، یعنی کۆئەندامی نێرینە و هەروەها مێینە، پێویستە بشۆررێ. بۆ باسی خستیاکە کە لەبەرەوەی کاتێ ئینسان شەهوەتەکەی نامێنێتەوە، یعنی لینجەکە دابەزێتە سەر خستیش، بۆیە ئەویش بشۆررێ ئەبێ. و ئەگەر دابێ لە جلو بەرگەکەش تۆزی ئاوی پیاکەی، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەوە ئەمری کردەوە. بەڵێ. والودي ماء أبيض ثخين يخرج عقب البول وهو يوجب الاستنجاء وتطهير الثوب والبدن مما أصابه منه لأنه نجس إجماعا ويجب الوضوء منه إجماعا. ودي لەگەڵ مەذیا فەرقیە. مەذی ئەوە بۆ وای سەباسمان کرد ئاوێکە لە کات بیرکردنەوەی شەهوەت ئەمانە دێتەوە، بەس وەدی ئەوە نییە. وەدی ئەمە پێوترێ پاشمیز. پاشمیز قەترە میزەکە نییە، نا، ئاوێکی تایبەتە. ئاوێکی تایبەتە ئینسان لە پاش میز احتیمالەیە مەثەلەن شتێکی قورس هەڵگری، احتیمالەیە مەثەلەن، کاتێ بەڵێ زەختێ زیاد لە خۆتەکەی، لە حاڵەتێکی لەو شێوازە ئەو ئاوە دێتەوە، ئاوێکە تەڵخە، وەک ئەوە کە لینج نییە و ڕوون نییە، یعنی بە شێوەیەکی ترە ئەمە. ئەمەش هەر پێویستە ئینسان ئەو ئاوە، ئەو قەترە ئاوابەری هەرکوێ کەوت پێویستە ئەو شوێنە بشۆرێت و تەواو وەسەلام. شۆردنی جلوبەرگیش شۆردنێکی کامل نییە، یعنی شۆردنی جلوبەرگەکە تەنها ئاوێکی لێدەی. ئەمەش جۆرەکە لە عەفو، ئەمە عەفی ڕەبانیە، چونکە تو ناکرێ هەموو جارێ جلوبەرگ بگۆڕی، بە تایبەت ئەگەر لە دەرەوە بووی خۆ ناکرێ بەردەوام تۆ خۆت داکەنی و جلوبەرگ لاد، یعنی ناکرێ، هەر لەوانچێ توش نەخۆشیش بی. بۆیە ئینسان قەلەق خۆی نەکاتە قەلەق لەم بارە و ئەو، یعنی مەسئلەکە، بەس لابردنی وەسوەسەیە. هەتا هەندێک لە عولەما ئەڵێن ئەو تۆزە ئاوەکەی کەی تەق خۆتا، ئەی کەی تەق جینەکەت، یعنی تۆزی ئاوی لێدەی جلوبەرگەکە، ئەڵێن ئەسڵەن ئەوە واجبیش نییە، بەس پێغەمبەر خوا صلی الله علیه وسلم بۆیە نەسیحەتی ئەوەی کردووە تاوەکو ئەگەر جارێکی تۆزێ لەو مەدیە دابەزی تۆ وا گومان ببەی کە، یعنی، یعنی ئەو تەڕیە تۆ هەر واو هینە بۆی وەسوەسە توش نەبێ، یعنی ئەو تۆزە ئاوە بۆ عیلاجی وەسوەسەیە، بەڵام ئەمڕۆ خەڵک ئەو تۆزە ئاوای کردوتە وەسوەسە، ئەوەی کە پێغەمبەر فەرموویەت ئەو لە تۆزە نەیەڵاوە، بەڵکو زۆری کردوتەوە خۆی تووشی نەخۆشیەکە، خۆشی تووشی فطریاتەکە و ئەو منطقش حساسە، یعنی ناکرێتەوە ئەو دەوروبەرە زۆر تەڕیکەی، ئەگەر زۆر تەڕیکەی خراپە. بۆیە من نەسیحەتەکەم ئینسان دائیمەن کلینز بەکار بێرێ بۆ کاتی، سەر ئاو، یعنی ئەگەر لە ئاودەست شە ئینسان دائیمەن کلینز هەبێ چاکە بۆ ئەوەی دائیمەن خۆ دووشکەیتەوە پاش دەست و ئاوکردن ئەگەر بۆت بکرێ و پیا بگەی. هل الماء شرط لإزالة النجاسة؟ ئاو مەرجە بۆ لابردنی نەجاسە، یعنی پرسیارێکە ئایا ئاو شرطە بۆ لابردنی پیسی؟ تحصل الطهارة بكل ما يزيل عين النجسة سواء كان بالماء أم بالشمس أم بالهواء. أم بطول الوقت فمتى زالت النجاسة زال حكمها. ئەڵێ پاکێتی بە هەر شتێکی تریش ئەکرێ، یعنی ئەگەر پیسیەکە لادا، بۆ نمونە جگە لە ئاوە، طبعا ئاو ئەساسە، ئەگەر ئاو بەکار نەهێنرا بۆ نمونە تیشکی خۆر شوێنەکەی وشک کردەوە، ئاساری پیسیەکەی نەما، کەسێ میزی مناڵێ میزی کردێتە ئینەکە یا کەسێ میزی کردێتە زەویەکە، زەویەکە خۆڵ زۆربەی جار شتەکە ئەمژێ و ئەگەر خۆریش لێدا ئاسارەکەی نامێنێ، ئیتر وەکو چمنتۆ و کاش و ئەو شتانە نییە، ئەمە ئەبێ دوایی شوێنەکەی ئەمێنێ، ئەبێ دوای پاک بیشۆی، بەڵام خۆڵ وا نییە، برەوە پاکە بێتەوە بە خۆر بە وشکبوونەوە یان بە هەوا با لێدا و پاکێکاتەوە، یان بە زۆر مانەوە، یعنی مدەتێکی زۆر بەسەر چێت کەسێ پیسێکی لە شوێنەکە ئەسەرەکەشی نامێنێ، لەگەڵ خۆڵا تێکەڵە بێ. جا حاڵەتێک لەو شێوانە بێ تەواو ئەو شوێنە پاکە بێتەوە و پێویست ناکات ئیلا ئاو بەکاربێنی. فائدة إثرائية أخرى. فائدەیەکی دەوڵەمەندکەر. تطهير بول الغلام الذي لم يأكل الطعام. پاکردنەوەی میزی مناڵی کوڕ کە ڕێی ئەم وایە ئەبێ ئەگەر نانی نەخواردبێ، یعنی هێشتا بەس شیر بخوا نانی نەخواردبێ. يكون بالنضح بأن تتبعه الماء دون فرك أو عصر حتى يشمله كله. بەڵێ ئەڵێ ئەمە بە ئاو پیاکردن ئەبێ، یعنی ئەگەر مناڵی کوڕ بەڵێ یعنی بەس ئاوی پیاکە، یعنی ناڕۆی بیشووی، ئەوە ڕەشە، ئەمە نەضحە، نەضح ئاوی پیاکەی کە ئاوت پیا کرد کافیە، تە پێویست ناکە ئیلا بڕۆی بە شۆردنێکی تەواو بیشۆری، بە تایبەت ئەگەر تۆ لە میوانیا بی، ئەگەر تۆ مەجالی ئەوەت نەبێ ئەو جلە بگۆڕی، هەتا نە ئاوی پیا بکە پاکە بێتەوە، بەڵام ئەگەر تۆ لە ماڵا بیت و جلت زۆر بووین بڕۆ بیشۆرە. ئەمە بۆ حاڵەتی یعنی باس ڕاست حاڵەتی تاری ئەکا، یان حاڵەتێک کە پێت نەکرا. دروستە هەر تەنها ئاوی پیا بکەی و فەرکی نەکەی، فەرک یعنی شۆردن ئاوا بیدەیتە دەسە، یا عەسر، عەسر ئەوەیە بیجەڕهینی کەی، بیگۆشی، بیگۆشی. حتا بێژی هەمووی ئاوەکە لادەیت و یا جارێکی تر ئاوی پیا بکەیت و هەم بیگۆشی و جارێت، ئەمە ضرور نییە و پێویست ناکات، تەنها ئاوەکەی پیا بکەی کافیە. بەڵگەشمان لەسەری والدليل حديث أبي السمح رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال يغسل من بول الجارية ويرش من بول الغلام. ئەم حەدیثە زۆر صریحە، ئەفەرمێ مناڵی کوڕ تەنها ئاوی ئاوپەرژێ نەکرێ، یعنی بەڵام مناڵی کچ ئەبێ بشۆررێ، یعنی میزی مناڵی کچ ئەبێ بشۆررێ، بەڵام میزی مناڵی کوڕ ئاوپەرژێ نەکرێ، یعنی ئاوی پێ ئاکرێ بە کورتێکەی. بەڵێ. عن أم قيس بنت محصن رضي الله عنها أنها أتت بابن لها صغير لم يأكل الطعام إلى رسول الله صلى الله عليه وسلم فبال على ثوبه فدعا بماء فنضحه ولم يغسله. أم قيس مناڵێکی هێنا بۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، کوڕ خستیە باوەشی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، هێشتا مناڵەکە نانی نەخواردە بوو، هەر شیرێ خوارد، میزی کردە بان داوانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، بان یعنی کە نەیخستە سەر ڕانی میزی کردە بان ڕانیە. جا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم داوای کرد ئاو بێنن، ئاویان هێنا و ئاوی پیا کرد، ئاو پەرژێنی کرد و نەیشۆرد. طبعا ئەمە زانایان هەندێکیان ئەڵێن ئەوەی کە ئەفەرمێ ڕاویەکە ئەڵێ مناڵەکەم نانی نەخواردو هێشتا هەر شیری خواردووە، ئەڵێ قسەی خۆیەتی، خۆ پێغەمبەر نەیوتووە ئەگەر نانی خوارد، ئەگەر نانی خوارد معنای وایە وان نییە، و ئەگەر نا، یعنی ئەڵێ ئەمە قسەی خۆیەتی، یعنی قسەی ڕاویەکەیە، حەدیثی پێغەمبەر نییە صلی الله علیه وسلم. یعنی سە مەذهەبی ئیمامی شافعی ئەڵێ ئەگەر مناڵەکە کاتێک وایە کوڕەکە ئەگەر تەنها نانی خواردبێ، تەنها شیری خواردبێ، نان بخوا ئیتر وان نییە، یعنی بەبیشوە وەکو کچ. ئەمە لە ڕاستیە بۆچوونێکی هەڵەیە. طبعا ئەم پیاوەیشە ڕەئی وایە، وتا لەسەرەوە ئەڵێ تطهير بول الغلام الذي لم يأكل الطعام، ئەی ئەگەر ئەکەل الطعام شیریش بخوا و خواردنیش بخوا، بە ڕەئی ئەم ئەبێ وەکو کچ بشۆررێ. بەڵام ئەم ڕەئیە ڕەئیەکی پێکراو نییە، یعنی ڕاستیە نیان پێکاوە. بۆچی؟ چونکە ئەو حەدیثە لەبانەوە صەریحی وا ئەفەرمێ، ئەفەرمێ میزی مناڵی کوڕ ئەو پەرژێ نەکرێ، بەس هیچ کچ ئەشۆررێ. بۆیە عولەما ئەڵێن تا چەندێ مناڵە ئینسان هەتا ئەو کاتە شیر بخوا تا دوو ساڵان تا دوو ساڵان کوڕی تا دوو ساڵانیش میزی کە لەباندا توانی هەر ئاوپەرژێنی بکەی والله أعلم بەڵێ. وأما الجاریە فیغسل بولها بولها بكل حال. بەڵام کچ مناڵیش بێ هەر ئەبێ میزەکەی بشۆررێت هۆکار چییە؟ هۆکار ئەوەیە میزی کچ تۆزێک لینجترە لەوانەیە تەنها بە ئاو پیاکردن پاک نەبێتەوە جیاوازە یعنی تۆزێ مادەی دهنی زۆرە چەوری زۆرە بۆیە ئەو فەرقە هەیە بەڵێ. حکم الموضع. هەنێ تر لە علەما ئەڵێن قسەی تر ئەکەن مامۆسا هەنێ لە علەما ئەڵێن هۆکارەکەی ئەوەیە میزی یعنی مناڵی کوڕ زۆرتر ئەگیرێتە باوش و مناڵی کچ کەمتر ئەگرێتەوە ئەم قسانەش ئەکرێ بەس ئەوانە هیچ ئەسڵێکی نییە والله أعلم کچ و کوڕیش وەکو یەک وایە. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.